ئێمە ئاین لە زەمانی فیتنەیە ئێستا. ئاین لە زەمانێکە کابرا ئێوارە بەیانی مسوڵمانە ئێوارە کافرە بێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموێ یمسی یصبح مؤمنا ویمسی کافرا لا حول ولا قوة الا باللە. بەیانی مسوڵمانە ئێوارە کافرە بێ، ئێوارە مسوڵمانە بەیانی کافرە بێ. پارە، دنیا، ماڵ، شوهرەت، مەنسەب هەموومانی خەڵەتاندووە. هاین لە زەمانی فیتنەیە، ئەوەی کە لە حادیسی پێغەمبەر هاتووە صلی اللە علیە وسلم باسی فیتنە ئەکا لەم زەمانە تیایەتی، بۆیە موسوڵمان ئەبێ زۆر وریا بێ، لە هەموو کاتێ زیاتر ئەبێ وریا بێ. ئەم دڵەی ئەم دڵە زۆر خەتەرە براکانم، دڵ بۆیە لە عەرەبیا پێ ئەوترێ قلوب یا قلب، لەبەرئەوەی زوو ئەگۆڕێ، زوو قوڵپە بێتەوە. زۆر ئاگاداری دڵانتان بن زۆر ئاگادار بن زۆر جار پەنا بگرنە خوا وەکو پێغەمبەر پەنایە گردە خوا ئەی وت ئەی فەرموو اللهم یا مثبت القلوب ثبت قلبی علی دینک ئەی ئەو کەسەی کە دڵەکان بەدەستی تۆیە ئەی ئەو زاتەی کە دڵەکان بەدەستی تۆیە هەڵی گێڕیتەوە یا ڕەبی خوایە دڵمان سابت کەی لەسەر دینداریەتەکەت زۆر مهمە ئەم دوعایە بکەین. زۆر موهیمە جا حوذەیفەی کوڕی یەمان ئەفەرمێ، رب مصل لا خیر فیه، هیچ خەیرێکی تیا نەماوە. رب مصل ناڵێ ئەوەی وا ها لەسەر جەعدە و ئەوەی وا عەرەق ئەخوا و ئەوەی وا نازانم نایە بۆ نوێژ و ئەوەی وا هەندێ نوێژگەر من و تۆ. ویوشک ان تدخل مسجد الجماعة فلا تری فیهم خاشعا نزیک بووە تۆ زەمانێ بێتە بانە بڕۆیتە ناو مزگەوت بۆ نوێژی جەماعەت پیاوێکی تیا نابینی خشوعی.